لێرە منداڵێکی ترمان هەیە کە کچێکە، پێم وایە بیر لە شتێک دەکاتەوە. بەڵێ. پێت وایە ئەوە پەیوەندی بەوە هەیە کە تەرکیزی لەسەر وانەکە نییە یان تەرکیزی ڕۆشتۆتە سەر شتێکی تر؟ ئەکید مامۆستا گیان، ئەو منداڵە من وای دەبینم کە دەرسەکەی حەقەتەن زۆر تااقەتی لە دەرسەکەی نییە و دەرسەکەی قورسە بەلایەوە و هەز دەکاتن باش لەوە تێنەگەیشتوە کە مامۆستا لە قوتابخانە لە بۆی باس کردیە و ئێستاکە فکر لەوە دەکاتەوە چۆن ئەو مەسەلەی حەل بکات. وەکو یارمەتیدان یارمەتیت نادەم، بەڵام وەکو شتێک پێشەکی لەسەر ئەو ڕەسمە دەمەوێت شتێکت پێ بڵێم. من دەمەوێت لەسەر ئەو ڕەسمە بڵێم، پێم وایە لە پشتی وێنەکەوە دایک و باوکێک هەیە کە زۆر لە منداڵەکە دەکا وانەکەی بخوێنێ و لەگەڵ منداڵەکە ناگونجێ ئەم شێوازە. پێدەچی بیرکاریش بیتن. بیرکاریە. پێشبینی خۆت چیە لەسەر ئەوە؟ ئەوە سترێسی زۆر زۆری هەیە. تەبیعی داک و باب وا دەزانیتن بە زەختکردن لە منداڵەکەی کە ئەو قسەی کە زۆر زۆر گوێمان لێ بدەوە، کوڕم دەرست خیندیە، کوڕم سبەینێ چ واجبت هەیە، کوڕم ئیمتیحانت خیندیە، چتە. ئەو قسەیە notification ێکی زۆر عەجیب دەدا بە منداڵ کە بێزاری دەکات، تووشی ئەوەی دەکا کە هەر حەز ناکە گوێی لەو شتە بیتن حەقەتەن. ئەوەش وای لێ کردیە کە ئەو منداڵە جێی لەو قسانە نی بە هیچ شێوازێک، بەڵکو بە شێوازێکی دیکە ئەو قسانەی لە بۆ بکرێتن و بە شێوازێک داک و بابەکە بێ چی دەبێ ئەگەر بێین بەیەکەوە تۆزێک دەرس بخوێنین و من هەست دەکەم ئەو شێوازەیان زۆر زۆر کاریگەرتر بیتن. زۆر باشە کۆتا وێنەمان هەیە کە لە یەکێک لە قسەکان باسی ئەوەت کرد ئەو منداڵە لەلایەن مامۆستاکەیەوە شکێنراوەتەوە حەزی لە وانەی نیە کە دەڵێ مامۆستای کوردی ڕقی لە وانەیە دەبێتەوە تاو ڕقی لە مامۆستایەکەش دەبێتەوە دەترسێت پێت وایە ئەمە وانەی کوردی دەیخوێنێ و وانەی ئەو مامۆستایەشە؟ وەڵاهی نازانم، ئەمن وەکو خۆم هەست دەکەم وانەی کوردی خۆت بەشی کوردی تەواو کردووە، مامۆستا ئاخر ئێستاکە من لەسەر بەشی کوردی قسە من ناتوانم، من وانەی بیرکاری ئەکید دەبی بیرکاری. دوایی مامۆستا فیردەوس لەسەر ئەو بابەتە بڵێ و لەسەر من قسەتان کردووە. مامۆستا فیردەوسیش دەتوانێتن خۆی حەلی کاتن، ئیتر ئەوەی کە لەسەر من ئەوەندەیە. زۆر باشە. بیرکاری مامۆستا من هەست دەکەم بێزاریە لە بیرکاری، لەبەر چ مامۆستا ئێستاکە بەداخەوە لە زۆرێک لە قوتابخانەکانیش هەتا ئێستا بە قوتابخانە international ەکان و قوتابخانەی کە لە ڕووی سیستەمی خوێندنیشیانەوە پێشکەوتوونە لە بابەتی بیرکاریە حەقەتەن هەر لەسە شێوازە کۆنەکە دەڕۆن کە ئەوەی کە بۆ نمونە بابەتی کۆکردنەوە هەر بە وەرەقە و قەڵەم، مەسەلەی کەمکردن، مەسەلەی جارانە دابەشە، ئەوانەی کە ئەساسیاتی بیرکارینە هەر لەسەر بابەتە دەڕۆن. خۆشبەختانە یەک لەو شتانەی کە ئێستاکە دروست بووە، سوپاس بۆ خوا، ئێمە وەکو Learning Journey ئێستاکە لە هەولێرا وەکیلن و ئێستاکە بڵاوی دەکەینەوە بە ناو قوتابیان و قوتابیان زۆر زۆر چێژی لێ دەبینن، بریتە لە SD Math. SD Math تەکنیکێکی زۆر زۆر نوێگەری کرایە لە بابەتی بیرکاریدا، ئەوەی کە قوتابی ڕقی لە بیرکاری نەبیتەوە، ئەوەی کە قوتابی عقدەی بەرامبەر بیرکاری نەمینێتن و بتوانیتن تەنها لە ڕێگەی پەنجەکانی دەستیەوە نەگەوێت کە حاسبەش بەکاربینیتن چەندەها پرسیاری قورسی بیرکاری شیکار بکاتن. زۆر زۆر گرنگە. ئێستا دەڵێ دیسان نمونەکەی لەسەر خۆی نایەوە. من کە قوتابی بووم کاتی پۆلی 9 و 8 و هەموو ساڵێک بە دڵنیاییەوە ڕقم لە بیرکاری دەبوویەوە هەر بەڕاستی. یانی هەتا ئێستاش ڕقم لێ دەبێت. تا ئێستاش.